سڵاوتان لەبێ هاوڕیان، هیوادارم زۆر باش بن. لە ڤیدیۆیەکی نوێی یوتوب گەڕامەوە لاتان. ئەم جارە باسی بەشی سێمی فیلمی Venom ئەکەین بە ناوی Venom The Last Dance. ئەوەی کە باسیەکەین ئەو پرسیارانەیە کە ئێوە هەتانە. ئەگەر بیرتان مابێ لە story ئینستاگرام box ی پرسیارێکم بۆ دانان کە ئێوە پرسیارتانە کرد، منیش لەم ڤیدیۆیە وەڵامی ئەو پرسیارانەیەمەوە. و ئەوەی کە بینیم سێ پرسیار بوو کە بەلاتانەوە زۆر گرنگ بوو و زۆر دووبارە ببوو و هەوڵێ مەسا بۆتان شی بکەمەوە. فەرمونون با ڤیدۆکە دەست پێ بکەین. جا پێشەوەی دەست پێ بکەینەوەش خۆیەتی حەزی کرد دەرکەوێ. بەڵێ، ئیتر باسی Venom ەکەین و بەڕاستی ئەم جارە دەست پێ بکەین. پرسیاری یەکەم کە توانم بڵێم لە هەموو پۆستەکان ئەم پرسیارە کراوە و لە box ی پرسیارەکەش زۆربەی ئەمەی باس کردبوو، ئەویش ئەوەیە لە دوای ئەو کۆتایی لە بەشی سێمی فیلمی Venom ا بینیمان، ئایا Venom ماوە یاخود نا؟ ئایا Venom مردووە؟ یەکسەر با وەڵامیەوەتان بەمەوە. من پێتان ئەڵێم لە 100 ملیار Venom ماوە و نەمردووە. وەرن با چەند بەڵگەیەکتان پێ بڵێم کە Venom ماوە. یەکەم بەڵگە ئەوەیە کە هەر دوای ئەو دیمەنەی کە Venom خۆیەکا بە قوربانی بۆ ئێدی و بەحساب مردووە، post credit scene ێکمان هەیە. post credit scene ە و دیمەنەیە کە دوای cast و crew، ناوی بەرهەمێنەران و ئەکتەرانی فیلمەکە شاوانمانەیە. خۆتان نەزانن فیلمەکانی ماڤڵ هەموو شتێک تایە، بۆیە نابێ بەجێ بێڵن. بۆ یەگەر نەتان بینیوە بڕۆن لە یوتوب سەیریکەن. هەر دوای دیمەنی مردنەکەی Venom post credit scene ێکمان هەیە کە کوڕە bartender ەکەمان پیشانەیە یەتە دەرەوە لە ئەشکەوتێکە کونێکە، سێرەکەین ڤێگاس هەمووی وێران بووە و ئەم کوڕە ڕاگا. دواتر لە کامێراکە شتەی کەمان پیشانەیە، ئەویش سیسرکێکە. ئەم سیسرکە symbiote ەکەی Venom ی پێوەیە. تێگەن لەو شتە؟ یعنی پارچەیەک، بەشێک لە symbiote ەکەی Venom ڕزگاری بووە و بە سیسرکەکەوەیە. هەروەکو لەم فیلمەیە بینیمان خۆیەکە بە ماسیەوە، خۆیەکە بە بۆقەوە و ئەتوانێت بژی لەم شتانەیە و دواتر ئەتوانێت ئێدی بدۆزێتەوە و دووبارە چێتەوە لای ئێدی. ئەمە بەڵگەیەک بوو لەسەرەوەی کە Venom ماوە و بە سیسرکەکەوەیە و ڕزگاری بووە. ئەنجا جیاواز لەوە بەڵگەیەکەوەی هەر لە سەتای ئەم فیلمەیە، Venom The Last Dance، هەر لە سەرەتاکەیەوە کە دەست پێەکە، کاتێک تۆم هاردی ئەگەڕێتەوە جیهانەکەی خۆی، باشە، چونکە بەحساب کێشەی multiverse هەبووە، کە ئەگەڕێتەوە جیهانەکەی خۆی coin ەکە دانێ، پارەکە دانێ بۆ bartender ەکە، پارەکەی یاتێ coin ەکەی بۆ فڕەیە، coin ەکە پارچەیەک لە symbiote ەکەی Venom ی پێوە ماوە. بۆی ئاگادار بن ئەم وردەکاریانە بێ هەمووی دیقەت بێرێ، ئەم پارچانە ئەتوانن خۆیان بکەنەوە بە Venom. ئەمە تا ئێستا دوو بەڵگە کە Venom ماوە. وەرم بەڵگەی سێمیشتان پێ بڵێم. ئەمە هەر لە کۆنەوە ئەمە شان ناوین. فیلمی Spider-Man No Way Home کە بەشی سێمی فیلمی Spider-Man ی تۆم هۆڵاندەکە کە دوو Spider-Man ەکەی تۆبی و ئەندروی لەگەڵا بوو، لەوێش credit scene ێکمان هەبوو کە پیشانمانەیە تۆم هاردی هاتۆتە universe ی Spider-Man ەکەی تۆم هۆڵاندەوە، Spider-Man ەکەی خۆمان هی جیهانی سینەمای مارڤڵ. چونکە باش شتێکتان پێ بڵێم، جیهانی کارکتەری Spider-Man ەکانی سۆنی جیایە. ئەم villain انی Spider-Man کە سۆنی دروستەکە بە حساب universe ێکی کەیە و سەرەکیەکەی خۆمان universe ەکەی تۆم هۆڵاندوان جیهانێکی جیاوازە. و لە credit scene ەکەی بۆمان دەرەکەوێ کە تۆم هاردی لەوەیە، Venom لە جیهانی Spider-Man ەکەی تۆم هۆڵاندایە. دواتر کە دۆکتەر سترینج جوان لە فیلمی Spider-Man No Way Home ام کێشەی multiverse و villain ەکانی Spider-Man حلەکەن، Venom یش ئەگەڕێتەوە بۆ جیانەکەی خۆی. بەڵام لە کاتی گەڕانەوەیە کە bartender ەکە داوای پارەیان لێکا، پارەوشت دانانێن، دەستێکی لەسەر مێزەکە داناوە پێشەوەی بگەڕێنەوە universe ەکەی خۆیان، دیسان پارچەیە لە symbiote ەکەی Venom لە جیهانی سینەمای مارڤڵا بەجێمێنێ. ئەمەیان ئەتر بەڵێ جەماعەت، ئەمە سێ بەڵگە بوو بۆ ئەوەی کە ئەتوانین بڵین Venom ماوە و بە هیچ نەوعێ نەمردووە. و ئێستاوە لەوانەیە بڵێن ئەم پارچە بچووکانی بەجێشت و ئەم symbiote ەی بەجێشت و ئەمە سوودی چییە؟ ئەمە سوودی ئەوەی هەیە کە ئەتوانین بڵین Venom ماوە. و جیاواز لەوە حەزەکەمەوەتان پێ بڵێم، Venom ئەتوانێ یادەوەری و memory ەکانی بگەڕێنێتەوە. یعنی بۆ نمونە بە چەند کەسەوە نووسابێ ئەتوانێ شتانە هەمی بێنێتەوە یادەوەری خۆی. و بۆ نمونە ساگەرم پارچە بچووکە ئێدی بیرچوو بێتەوە، ئەتوانێ بیری بێتەوە، واتە ئەتوانێ بگەڕێتەوە بە دوای ئێدیا و بیدۆزێتەوە. بۆیە بەڵێ بە ڕێزان، ئەوە بۆم شیکردنەوە کە Venom ماوە و نەمردووە. ئەجا پرسیاری دوای ئەوە کە زۆرترین جارم پرسیارە کراوە، ئایا جارێکی دیکە تۆم هاردی ڕۆڵی Venom بەرجەستا کاتەوە و ئایا بەشی چوارەمی فیلمی Venom دروست دەکرێ؟ وەرم پرسیارە هەردووکی تێکەڵەکەین و بەیەکجار جوابیینەوە. بۆ ئەوەی بەشی چوارەمی فیلمی Venom، لە ئێستاە هیچ هەواڵێک نییە کە بەشی چوارەمی دروستکرێ و خۆیان ویستیان تەنها سێ بەش بێ کە trilogy ە و Venom ی سێم هەر ناویشی Venom The Last Dance ە، واتە Venom کۆتا سەما. بۆیە لە ئێستا ناتوانین بڵین بەشی چوارەمی فیلمی ڤێنم دروست دەکرێ و ناشتوانین بڵین کە بە تەواوەتی ئەم کارکتەرە کۆتایی پێهاتووە لەبەرەی سۆنی ئەم جیانەی خراپەکارەکانی سپایدەرمانی دروست کردووە ئێستا لە حاڵەتێکەیە کە نازانێت چیەکە نازانێت بەردەوامە بێ یاخود ئەیاتەوە دەستی مارڤڵ چونکە ئێستا تووشی چەند کێشەیەک بوون جیاواز لە بەشی سێمی ڤێنم ئەم ساڵ فیلمی Madame Web ی تیا بووە لەگەڵ Kraven the Hunter کە سۆنی دروستی کردووە و هەردووکیان خراپەکاری سپایدەرمانن هەروەکو ڤێنمی سێم ئەم فلمانە شکستیان خوارد و لە box office ا داهاتێکی زۆر کەمیان پیا کرد و پێش ئەوانیش فیلمی مۆربیوس ئەگەر ئاگادار بن شکستێکی گەورەی هێنا لە ڕووی داهاتەوە پارێکی باشی بۆ سۆنی دەرنەهێنایەوە بۆیە سۆنی لە ئێستاە وەستاوە خۆشی نازانێت چیەکە هیچ هەواڵێکی فەرمی نییە دوای Kraven the Hunter هەواڵ بڵاو بۆ کە بە حساب باسی ئەوەیە کرد بە تەواوەتی جیهانەکەی سپایدەرمانی سۆنی کۆتایی پێهێن و هەمووی ئێنەوە دەستی مارڤڵ دوای هەفتەی هەواڵێکە بڵاو بۆ وتیان سۆنی ئێستا دانیشتون قسە لەسەرم بابەتاکەن ئەیانەوێ دەست پێ بکەنەوە و هەوڵ بن فیلمی باش بەرهەم بێنن بۆیە ناتوانین بڕیار بین ئەبێت چاوەڕێی هەواڵێکی فەرمی ئەوانکەین بەڵام بەڕای من بەڕای من هەمووی بنەوە دەستی مارڤڵ شتێکی زۆر باشەکەن چونکە سۆنی هەستەکەم وەزعەکەی تێگیا و لە خۆیەوە چێ فلم بۆ کارکتەر دروستەکە و دوایی نازانێت چۆن لە یەکی باتەوە بۆیە جەما دیار نییە کە بەشی چوارەمی ڤێنم دروستەکرێ یاخود نا تا هەواڵی فەرمیە و بەدڵنیا گەر هەواڵێکی لەو شێوەیە هەبێ یەکەم کەس لای منەوەی بیستن ئەجا جیاواز لەوە ئایا تۆم هاردی ئەبینینەوە لە ڕۆڵی ڤێنم یاخود نا ئەمە ئەگەری زۆرە بیبینینەوە لەبەرەی ئەگەر فیلمێکی تایبەت بە ڤێنمیش دروست نەکرێ ئەکرێ لە جیهانی سینەمای مارڤڵا لەگەڵ سپایدەرمانەکەی تۆمۆڵاندا بیبینینەوە یاخود ئەکرێ بە شێوازێک لە universe ەکەی خۆیەوە ئێدی بێن لە universe ەکەی تۆمۆڵاند هەروەک چۆن بینیمان هات و گەڕاشەوە ئەکرێ بەو شێوازە بێتەوە ئەوێ و بیکەن بە ڤێنم و ئیتر هەروەکو باسمان کرد سێ پارچە symbiote ماوە بۆیە ئەگەری هەیە کە بەڵێ تۆم هاردی ببینینەوە و مقابلیان کرد وتیان لە ڕۆڵی ڤێنم ئەو بینینەوە وتی never say never واتە هەرگیز مەڵێن هەرگیز لەبەرەوەی کە ئەگەری هەیە ڕووبات و خۆتان زان فیلمی superhero کان چۆنە بە هزار نەوە و چیرۆک و شێواز ئەکرێ ڤێنم ببینینەوە ئەگەر تۆم هاردیش لەو ڕۆڵە نەبینینەوە بەدڵنیاوە کارکتەری ڤێنم ئەبینینەوە لە برەی symbiote ەکەی لە زۆر شوێن بەجێ هێشتووە و ئەکرێ لە سپایدەرمانی چواری تۆم هۆڵاندا کە ئێستا خەریکن دروستەکەن ئەکرێ لەوێت دەرکەوێتەوە ئەکرێ symbiote ەکە بە تۆم هۆڵاندەوە بنووسێ و سپایدەرمانی ڕەش ببینین و ئەکرێ لە Avengers Secret Wars ە بیبینینەوە یعنی یەکتەن دەنگۆ هەیە یەکتەن شت هەیە بۆیە مەترسن هەرچۆنە بێ ڤێنەمە بینینەوە لەوانەیە بە تۆم هاردیەوە بێ لەوانەیە بێ تۆم هاردی بێت گرنگەوەی کارکتەری ڤێنم ببینینەوە. ئەنجا ئەگەرێکی کەش هەیە کە دەرکەوتنی کارکتەری Agent ڤێنمە Agent ڤێنم کێیە فلاش تۆمپسنە فلاش تۆمپسنیش ئەو کەسەیە کە ڕقی لە پیتەر پارکەرە واتە لە هەر سێ فیلمەکەی سپایدەرمانە هەبوو ئێستا دەموچاویان دانێم بۆی کە بزان کارکتەری فلاش کێیە ئەجا کارکتەری Agent ڤێنم لە چەند کۆمیکێکا دەرکەوتنی هەیە وە کۆمیکی هەیە ئەم کارکتەرە ڤێنمە بەڵام ڕۆباشەکەیەتی وەک hero دەرەکەوێ و جیاواز لەوە چەند جارێک لەگەڵ سپایدەرمانە کێشیان بۆ دروست بووە بەڵام سپایدەرمانی خۆشەوێت ئەتر ئەگەری هەیە بەم شێوازەش بیبینینەوە کە هەستەکەم شێوازێکی زۆر جوانە بێ و Agent ڤێنم یعنی کاتیەوەیە لەسەر شاشەکانی سینەما دەرکەوێت. بەڵێ هاوڕێیان ئەمەش وەڵامی ئەو پرسیارانە بوو کە ئێوە دەربارەی بەشی سێیەمی فیلمی ڤێنم هەتان بوو و پێم وابێ ئێستا بەرچاوڕوونیەکی باشتان هەیە چونکە شیکردنەوەیەکی باشم بۆ پرسیارەکان کرد و بەڵێ خەمتان نەبێ ڤێنم ئەبینینەوە ئیتر ئەگەر ئەم ڤیدیۆیەتان بەدڵ بوو بینێرن بۆ هاوڕێکانتان و subscribe لەبیر مەکەن چونکە ڕاستیەکەی ئەوەی کەوا لە ئێمەکە بەردەوام بین کۆمنتەکانی ئێوەیە subscribe و لایک و follow ی ئێوەیە کە بەڕاستی من زۆر دڵخۆشەکە و هیلاکی ڤیدۆکانم لە بیرە چێتەوە جا بەڕاستی من زۆرم خۆشێن حەزەکەم دایمە ئیشی جوانتان بۆ بکەم ئەمەی ڤێنمیش بۆیە دواکە و لەبەری خۆشمەوێن نامێ spoil تان بۆ بکەم و ئەمەوێ ئیشی quality بەرزتان بۆ بکەم بەڕاستی ئەگەر شتێک quality بەرز نەبێ نایکەم subscribe بە بیر مەکەن share ی بکەن و بۆ ڤیدیۆش خواتان لەگەڵ.